سمیناری چی سیاسی با بونه روژی پیشمرگه کردستان لولاتی نرویج بره وچو. روژی شمار رکوتی 25 سرماوزی 96 تاوی، سمیناری چی سیاسی با بجداری حسن شرفی جگری سکرتری گشتی حزب دیموکراتی کردستان ایرانو، جماره چی برچاو لکردانی دانشتوی نرویج، اندامان و لینگران حزب نوینران حزب رخرا و کردستان یکان لنرویج بره وچو. سمینارەکە بە خوێندنەوەی سروودی نەتەوەیەتی ئای ڕەقیب و ڕاگرتنی خولەکێک بێدەنگی بۆ ڕێزگرتن لە جیانی پاکی شەهیدانی کوردستان دەستی پێکرد. دواتر ئیبراهیم لاجانی بەرپرسی کومیتەی گشتی حزبی دیموکرات لە وڵاتە بە بۆنەی ڕۆژی پێشمەرگەی کوردستان چەند وتەیەکی پێشکەش بە بەشدار بوان کرد. لە بەشی دووهەمی بەرنامەکەدا بەڕێز حەسەن شەرەفی باسێکی پڕنێوەرۆکی سیاسی لە پەیوەندی لەگەڵ ڕۆژی پێشمەرگەی کوردستان و هەلومەرجی ئێستای خەباتی گەلی کورد بۆ وەدەستهێنانی مافەڕەواکانی پێشکەش کرد. ناوبراو لە سەرەتای قسەکانیدا باسی نەخشی پێشمەرگە لە بردنە پێشی خەباتی گەلی کورد خستە بەرباس و دواتر ئاوڕێکی کورتی لە دیاریکردنی ڕۆژی 26 سەرماوەز وەک ڕۆژی ڕێزنان لە تێکۆشەرانی ڕێگای ئازادی کوردستاندایەوە. لە درێژەی قسەکانیشیدا باسی لە پێگەی ئێستای خەباتی گەلەکەمان لە کوردستانی ئێران و بەشەکانی دیکەی کوردستان و ڕووداوەکانی ساڵی ڕابردوو کرد. بەڕێز شەرەفی لایەنە جۆراوجۆرەکانی پێگەی کورد و بزوتنەوەڕەواکەی هەڵسەنگاند و وتی بە هەموو ئەو کەم و کوڕیانەوە کە لە نێو بزوتنەوەی کورددا بەگشتی هەنوو بە هەموو گەلە کۆمەکییەوە کە لە دژی کورد لە ئارادایە جوڵانەوەی میلی دیموکراتیکی کورد لە هەموو پارچەکانی کوردستان لە حاڵی بەرەو پێشچوندایە و بۆتە فاکتەرێکی گرنگ لە سەر وەزعی ناوچە و کەس ناتوانێ نەیبینێ. بە وتەی ناوبراو ئەو دەوڵەتانەی کە کوردستانیان لە نێو خۆیاندا دابەش کردووە و ئەو نەزمە نائادڵانەیان بەسەر کورددا سەپاندووە، ئێستا هەر یەکەیان بە جیا بۆ خۆی لەگەڵ گیر و گرفتی گەورە بەرەو ڕوون و لە نێو دنیای دەرەوەشدا بێزراون. جێگری سکرتێری گشتی حزبی دیموکرات باسی لەوە کرد لە دنیای ڕوو لە دیموکراسی ئێستادا ئەو سیستمە سیاسیەی لە ڕۆژهەڵاتی نێوەڕاست هەیە ناتوانێ بەردەوام بێت و ئایندەی خەباتی کورد گەش و ڕوونە. جیالەوەش لە مێژووی هەموو میلەتاندا چوونە پێش و تەنانەت شکان و پاشەکشەش بۆ خۆیان بەشێکن لە پرۆسەی بەرەو ڕزگاری چوون. دواتر حەسەن شەرەفی تیشتی خستە سەر ئەو فاکتەرانەی کە دەبێت بزوتنەوەی کورد بە گشتی لەبەر چاویان بگرێ بۆ چوونە پێشی خۆی کە بریتین لە دەرچی باشتری وەزعی نێونەتەوەیی، زەرورەتی هاوکاری و هاوەهەنگی لە نێوان هێزە خەباتگێڕەکانی نێو بزوتنەوەی کوردستان و هاوەهەنگی نێوان خەباتی کورد لە هەر کام لە بەشە جیاجیاکانی کوردستان بە هێزکردنی خەبات بە گشتی و برەوپێدانی خەباتی جەماوەری. پێویست بە ئاماژەیە کە لە نێواخنی ئەم کۆرە سیاسیەدا پارچە شێعرێک و فیلمێکی دیکۆمێنتی سەبارەت بە خەباتی ڕەوای نەتەوەی کورد خرانە بەردیدی بەشدار بووە.